هەر ئێستا لەگە برای زۆر. لەمێژە غەربیەوەی دەکەم. چییە؟ دەمرێ دەی ژێرەکە با قوربان دەم، حیاتم برام قوربان دەم. سڵاو جەماعەت، تەماشای ئەو دووەمی قاپە پاقلاوەی بخواتن، دووەمی قاپە پاقلاوە. هاوکار ئەولو بە چ مەکتەبی هاتیە؟ والله بە قەمیص سپی پانتۆ ڕساسی هاتیە. هەستن دهشە. ئەرێ والله، ئەرێ والله. ئەو میرا نارێت لو چاواتی. بەسەرم داهات بەسە. ئەوە لۆ تەسبیح لە من ناکەی؟ نانەوە لە من ناکە کورەوە. لۆ هیچ هیچ. یەڵا سیب سیب. هیچ هیچ. والله پیایی بەخوا پیایی، بەسە بەسە بەسە، بە شەرەفت. بەخێر بێ کاک ڕەقیب. برای. کاک ئەمە بەخێر بێ. بەخۆ بێتەوە بەخۆ. بەخێر بێ برام. ئایفۆن هەیە. چاوم لۆ نووستی. لێکدەن لێکەوانە لێکدەن چیەوە. سیم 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 چییە؟ ئەدیو سەکسەکە. ئەوەتان بەشداری برام، حیاتی کاک بەردەم. کێرەوە لە چێت سەربازی بەخۆی پێ دەکەنی. کۆمیدی پێ بکەن یان بەشی دووەم مایە. دەنگەورە لۆ قسەش ناوێ. وەرە بەری، وەرە وەرە بەرامبەرم. بینەوە بینەوە لە چێن دەرە. وەرە بەرامبەرم دەی، وەرە ئێرە.